نام ساوین هیمدادا لە قوتابخانەی کۆشش بەشداریم کردووە لە خولی ئینگلیزی. ئەو قوتابخانەیە زۆر خۆشە بە من. سوپاسی هەموو مامۆستایەکانیش دەکەم کە بۆ فێرکردن و یارمەتیدانمان لەگەڵمانن. سوپاس. من نام ساندرەیە لە قوتابخانەی کۆششم. من لە خولی ئینگلیزی بەشدارم کردووە. فێرە زمان دەبم، فێرەش دەم دەتوانم قسەی پێ بکەم بە ئاسانی.